زور بکەین بەڵێ من دیێڕبێتێکی شاعرێکە بەداخەوە نازانم هیچەیە بەڵام زۆر جوان باسی ئەو حزورەکە لەگەڵ قورئانە ئەفەرمی گیرم این وحی نەبی گەنجور نیست کەی کەمەز وحی دلێ زەنبور نیست چون ئەو حەڵاه چون ئەو حەڕەب ئیلە نەحل ئامە دەست خاونەیە وحیش پرس حەلواش و دەست ئەڵێ عەجەبم لێیە بە تەنها نیگایەک بە تەنها وحیەکە خوا بۆ مێش هەنگی نارد ماڵەکەی پڕ بوو لە شیرینی پڕ بوو لە حەڵا بوو ماڵی مرۆڤایەتی مەسەلەن دڵی پڕ نابێ لە ئاخر مشکیلەکە ئەوەیە ئەوە پەیامی خوا بێت بێگومان دەرەنجامەکەی ئەوەیە ئەوە وحیەکە تەمان بەحی بەو مەفهومە نەکە بۆ پێغەمبەران بەکارێنێ ئەو مەسائلانە بەڵام جۆرێکە لە فەرمانی خوا بە شێوەیەک نایزانین ئێمە بەڵام ئەیزانی فەرمانی خوایە بۆ هەنگ مێش هەنگ بۆ تەمایی ئەوەی کە ئەو هەنگوینەی بۆ دروست بێ ئەو مەسائلانە لە بەیتێکی حافزەوە ئەتوانین دەروازەیەک بدۆزینەوە بەڵام حضوري جرهمي خار از او غائب مشو از او از او غائب مشو حافظ متى من متى ما تلقى من تهوى دع الدنيا واهملها ام دع الدنيا واهملها شا اهملها بيا يا امهلها بيا بدو روايتي جاوزي ام شعري حافظ دو خالي زور جرينغ خاتب شش شومان خالي يا كم اويك تو مثلا اساسي كي تو اوي حضورك ابي لك الخابط تو الرص بەڵام کە حزورەکەت لەگەڵ خواب و خوازانی دەدڵ تا هیچ نییە ئەو کاتە سۆزی خۆشەویستی هەموو شتێکت بوو ئەخاتە دەنونەوە ئەمە یەکێک لە خەڵە زۆر گرنگەکانە کە ئێمە ئینسان ئەبێ بیزانین دووەمیشیان ئەوەیە تۆک کاتێک توانیت پایەدار بیت یعنی توانیت لە قۆناغی فەنایە بگەیتە ئەوەی کە بەڕاستی بگەیتە فەنا ئەو مەسائلانە ئەو جارە بەخوا هیت فەرموودە قودسیەکە زۆر جوان باسیەکە فەئیذا ئەحببته كنت سمعه الذي يسمع به وبصره الذي يبصر به ويده التي يقطش بها ورجله التي يمشي بها ولئن سألني لأعطينه ولئن استعاذني لأعيذنه خوا أجر بيت إنسان أجر بيت أو بلا كبشاي خوا بيني أو بيجمان حكمتي خوا لدروس كردني مخلوقات كان يديني لبر أو ناطوني بهيت شيء وياك بهیچ شێوەیەک بچووکترین ئازار بگەێتیشت بە پێچەوانەوە بە بەردەوامی لە بچووکترین بوونەوەرەوە لە بچووکترین ئافری دەکراوەوە بۆ گەورەترینیان ئەم لە خزمەتی پەرەپێدانیای بێت ڕاستە هەموو ئافری دەکراوێت مسەخەرە بۆ ئینسان بەڵام مسەخەر نییە بۆ ئینسان بەو مانای نێرانی بکات مسەخەرە بەو مانای تا ئەو شێوەی ئەتوانرێ ئیستفادەی لێبکات ئیستفادەی لێبکات بەڵام بۆ ئەو بوونە جوانە سەرکەوتووەی کە هەموو بوون بەرەو پێشەوە ئابات نەک بەرەو وێرانی بەرێ.